ئەمە دیمەنی ئەو لافاوەیە کە لە 26 ی دەی ساڵی 2018 ناوچەکانی باڵەکایەتی و بناری قەندیل و سنووری قەزای ڕەواندزی گرتەوە و زەرەر و زیانێکی زۆر بەر هاوڵاتیانی گەیاند. کەچی دەستەڵات و حکومەت بە دینارێکیش قەرەبووی هاوڵاتیانی زیانلێکەوتووی نەکردەوە. لە بەرامبەردا بۆ قەرەبووی زیانلێکەوتووانی ئەو لافاوەی شەوی پێنجشەممەی ڕابردووی شاری دهۆکی گرتەوە، ڕۆژی دواتر سەرۆکی هەرێم یەک ملیار و سەرۆکی حکومەت دوو ملیار دیناریان تەرخان کرد. ئەم جیاوازی و جیاکارییە لە نێوان شارەکانی کوردستان هاوڵاتیانی ناوچەی باڵەکایەتی و بناری قەندیلی نیگەران کردووە. بە نیسبەت حکوومەتی کاتێک کە لافاوێک یان زیانێک بە شوێنێک ئەگات بە شارێک بە دێهاتێک بەر شوێنێک ئەگا ئێمە دەستخۆشی ئەەکەین لەوەی کە حکوومەت قەرەبی بکاتەوە بەڵام سەیر لەوەیە کە منتقەی باڵەکایەتی بەگشتی و منتقەی پشدەر و ئەوانە چەند شوێنێکی تریش لە ساڵ 2018 لە زستانەکەی کە لافاو لێ هات زەر و زیانێکی زۆر بە خەڵک گەیی قەرەبوو نەکرانەوە. ئەم هاوڵاتییە لە لافاوەکەی مانگی دەی 2018 ی ناوچەی باڵەکایەتی 135 هەزار دۆلار زیانی پێگەیشتووە، کەچی حکومەت قەرەبووی نەکردۆتەوە. وەکو عامی زەرەر و زیانەکەی لە لانی تەخمینی خۆمانەوە کە جیا لە باخچە و لە ئەو بابەتانەوە نزیک لۆ 13 دەفتەر و نیوی ڕۆیشت کە ئەژوینین حکومەتی هەرێم لە بارەی هەندێک شوێنی کەوە کە ئەو شوێنانەی کە زەرەر و زیانیان پێگەیشت هەرچەندە حەقی خۆیتیان ئەوانیش لەبەرەوەی زەرەر و زیانیان پێکەیتە تووشی ناڕحەتی زۆر بووینە ئەگەر کەس دەخەمیوان نەگا ئێمە زیاتر دەخەمیوان ئەگەین لەبەرەوەی بەخۆمان هەمان تووشی معانات بووینە بەڵام جیاوازیەکە لێرەدایە ئایا حکوومەتی هەرێم جیاوە ئەو جیاوازیە چی ئەکا لە نێوان دوو مەنتیقەی جیاوازدا؟ هیوادارم هیوادارم ئەگەر حکومەت باڵەکایەتی بە لانکەی شۆڕشی خۆی دائەنێ ئەوە خزمەت نییە ئەوە جیاکاریە بەڕاستی ئەوە غەدرێکی یەکجار زۆرە لە باڵەکایەتی ئەکات. لای خۆیەوە ئەندامێکی پەرلەمانی کوردستانیش دەڵێ، زاخۆی دەلال بێت یان دهۆکی ڕەنگین یا باڵەکایەتی شەهیدستان هەمووی خاکی کوردستانە، ئیتر ئەو جیاکاری و نادادپەروەرییە بۆچی؟ بەڵام پرسیارێک لێرە دروست دەبێ ئەویش ئەوەیە لە حاڵەتێکدا لافاوی هاوشێوە و خراپتر لە ناوچەی باڵەکایەتی و ڕەواندوز و بناری قەندیلیش ڕوویدا بۆ حکوومەتی هەرێمی کوردستان نەهاتە سەر خەت، سەرۆکی هەرێم، سەرۆکی حکوومەت کە هەردووکیان لە لوتکەی دەسەڵات بوون ئەوکاتیش بۆ لە ئێستادا بە لە قەیرانی دارایی هەیە، کاتێک نرخی نەوت دابەزیوە، لە کاتێکدا شەڕی ڤایرۆسی کۆرۆنا هەیە، بە سێ ملیار دینار کۆمەکی قەرەبووکردنەوەی ئەو سنوورە ئەکەن، کەچی هاوڵاتیانی ئەم ناوچەیە نایکەن. ئێمە کە نوێنەری خەڵکین لە پەرلەمانی کوردستان، لە ڕاستیدا لە هەلومەرجی ئێستادا لە ژێر فشارێکی زۆری هاوڵاتیانداین و ئەمە مافی خۆیان و حەقی خۆیانە، بۆیە ئێمە ئەکید لەم مەسەلەیە بێدەنگ نابین. مانگی یانزەی ساڵی 2017 لە دەربەندیخان بەهۆی زەمین لەرزەوە پێنج کەس گیانیان لەدەستدا و زیانێکی زۆری مادیش بەر هاوڵاتیان کەوت، پێشتر و دواتریش لە چەند ناوچەیەکی هەرێمی کوردستان بازاڕی گەورە بەهۆی ئاگرەوە سووتاون، کەچی حکومەت قەرەبووی زیانلێکەوتووانی نەکردۆتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.